ئەزیزان وەکۆ زانین ئەم لەشەی کە خوای گەورە پێی بەخشیوین ئەمانەتێکە و پێویستە پارێزگاری لێ بکەین و گرنگی بە لایەنی تەندروستیمان بین و هەمیشە ڕستەیەک هەیە بیستومانە کە دەڵێت خۆپارێزی باشترە لە چارەسەرکردن، بەڵام پرسیارەکە ئەوەیە ئایا تا چەندێک ئەمەمان کردۆتە پەیڕەوێک بۆ ژیانمان و جێبەجێیکەین و خۆمان ئەپارێزین؟ چونکە بابەتی هۆشیاری تەندروستی تەنها بابەتێک نییە بۆ دووربوون لە نەخۆشی، بەڵکو دابینکردنی ژینگەیەکی ئارامە بۆ تەواوی تاکەکانی کۆمەڵگا و دووربوونمان لەو نەخۆشیە باوانەی کە هەیە. جا ئێمە ئەمڕۆ باس لەم تەوەرە تەندروستیە گرنگە کەین، بزانین گرنگترین ئەو ڕێنمایی و خۆپارێزی و هۆشیاریانە چیە کە پێویستە ئێمە بیزانین و بیگرینە بەر بۆ ئەوی کە تەندروستی خۆمان و کەسانی چواردەورمان بپارێزین. باس لەم بابەتە دەکەین بە میوانداری بەڕێز ڕەفیق نەسرەدین لێپرسراوی ڕۆشنبیری تەندروستی سلێمانی کە بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ لەگەڵمانایە. یاخوا بەخێر بێن، سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان. گەر باسێکی ئەوە بکەین گرنگی ڕێکار و خۆپارێزیە تەندروستیەکان چییە، ئەتوانین بڵین لە چیای بینینەوە؟ زۆر سپاس، بەیانتان باش، سەلامەت بن. پێشەوەی باسی ڕێکارەکان بکەین حەزەکەم باسێکی خۆپارێزی بکەم یان خۆپاراستن چییە؟ خۆپاراستن کۆمەڵێک هەنگاوی گرنگە، هەنگاوی پێشوەختەیە. بەڕاستی نابێت ئێمە کاتێک بیری تەندروستیمان کەوێتەوە کە نەخۆش بین. کەواتە خۆپارێزی پێش نەخۆش کەوتنە کۆمەڵی هەنگاوی گرنگە، کۆمەڵی ڕێگەیە پێویستە پێشوەختە بیگرنە بەر بۆ ئەوەی نەخۆش نەکەوین. کە نەخۆش کەوتین ئەو کاتە باسی تەندروستی و نەخۆشی یەتە ناوە، باسی نەخۆشی یەتە ناوە نەک خۆپارێزی. کەواتە هەنگاوەکانی پێش نەخۆش کەوتن خۆپارێزیە. کەواتە کە ئەڵێت خۆپاراستن باشترە لە چارەسەرکردن، ئەمە لەوە سەرچاوەی گرتووە. کەواتە پێویستە پێش نەخۆشکەوتنمان خۆمان پارێزین بۆ ئەوەی لە ئەو هۆکارانەی یاخۆ ڕێکارانەی کە تووشی نەخۆشخانەمان ئەکات پارێزراو بین. زۆر باشە، خۆپاراستنەکان بۆ چ جۆرە نەخۆشیەک گرنگە بۆ ئەوەی کە کەسەکە تووچاری ئەو نەخۆشیە نەبێتەوە؟ بۆ هەموو نەخۆشیەکان دەکرێت بڵێین خۆپارێزی گرنگە یان کۆمەڵێک نەخۆشیمان هەیە کە زۆر گرنگترە ئێمە خۆمانی لێ بپارێزین؟ بەڵێ، ئەمەوێ بەسەر ڕستەکەما بچمەوە، خۆپاراستن باسترە لە چارەسەرکردن، بۆ هەموو نەخۆشیەکان نا، بەڵام هەنێ نەخۆشی پێویستی بە چارەسەرکردنە. کەواتە پێش وەخت باسی غودەی دەرەقیمانە کە باسی کەواتە ئەمە خۆپارێزەکان ئەگەر جینات بێت خۆپارێزی دەوری نییە، کەواتە چارەسەر یەتە کایەوە. بە نەخێر بۆ هەموو نەخۆشیەکان خۆپارێزی گرنگ نییە، بەڵام خۆپاراستن دۆزینەوەی پێشوەختەیە. بەڕاستی ئەگە باسی تەندروستی بکەین بزانین لە چی ئاستێکین. گە بۆ نمونە بە نمونە بهێنمەوە، گەر کەسێک بێت لە تەندروستی شاری سلێمانی بپرسێت بزانین لە چی ئاستێکین، لە ئاستێکی باشین یان لە ئاستێکی ناوەندین لە ئاستێکی خراپین، کۆمەڵە indicator هێتە پێشەوە، باس لەو indicator انە ئەکات. یانی باسی بۆ نمونە بۆ بڵین چۆن ئەزانی مامۆستایەکی سەرکەوتووی، یانی ئەمە بە دەم ناوتێ کە کۆمەڵێ ئیشارات و کۆمەڵێک هەڵسەنگاندن و کۆمەڵە indicator هەیە بۆی بزانی ئەم مامۆستایە مامۆستایەکی سەرکەوتووە لە هەموو بوارەکانە و لە تەندروستیشا بەوەی بزانین لە چی ئاستێکین، لە ئاستێکی باشە یان لە ئاستێکی خراپ یان مامناوەنداین، ئەم indicator انە یەتە ناوە. یەکێ لەو indicator ە زۆر گرنگانەی کە قەرار لە تەندروستی ئەدات لە چی ئاستێکاین، نەخۆشیە نەگوازراوەکانە. نەخۆشیە نەگوازراوەکانیش یەکێ لە هەرە گرنگەکان eradication ە، دۆزینەوەی پێشوەختەیە. یانی ئەگەر بمانەوێت لە بزانین لە ئاستەکان پێویستە دۆزینەوەی پێشوەختە بێت. دۆزینەوەی پێشوەختەش بەڕاستی بە خۆپارێزی ئەکرێ، یانی بە خۆپاراستن ئەکرێ. ئێمە بێین بۆ نمونە باسی زەخت و شەکرە بکەین. کاتێک باسی زەخت و شەکرەکەن پێش وەختە دەستنیشانی کەین. گەر ئەمە من کاتێک بزانم دایکم بابم نەخۆشی زەختیان شەکریان هەیە. پێویستە خۆم بپارێزم بەو هەنگاوانە و بەو lifestyle ەی ئەوانە نەڕۆم بە ڕێگایە کە بەو lifestyle و بەو هەنگاوانەی ئەوانە ڕۆشتم دیسانەوە تووشی نەخۆشی بم بەڵام ئەگەم بێم دۆزینەوەکی پێشوەختە screening لەسەر خۆم بکەم ئەو کاتە توانم خۆم پارێزم تووشی نەخۆشیەکە نەبم و لە نەخۆشیەکە پارێزراو بم و بەڵێ بۆ زۆربەی زۆری نەخۆشیەکان هەنگاوەکانی خۆپاراستن زۆر زۆر گرنگە، دۆزینەوەی پێشوەختەی پێوترێت کە زوو دەستنیشانی نەخۆشیەکە کرا، زوو نەخۆشیەکە دۆزرایەوە، بەڵێ زوو چارەسەرەکرێت و زوو مامەڵەی لەگەڵا کرێت، باشترین ڕێگا دۆزینەوەی پێشوەختەیە و ئەمە قەرار ئەدات ئێمە لە کوێین بەڕاستی، بەڵام بەداخەوە بەداخەوە لەم indicator ەیا سەرکەوتوو نین. وەکو تەندروستی هەرێمی کوردستان، وەکو تاک، وەکو کۆمەڵگا، وەکو بە گشتی و بە تاک و لەم indicator ە بە ڕاستی. هۆکاری چیە؟ نەبوونی هۆشیاری یان چی؟ بیزەبت هەموو ڕاسپاردەکان ئەگەر باسی هەر نەخۆشیە بکەی کۆمەڵی ڕاسپاردەی هەیە ئەم ڕاسپاردانە یەکەم شت خۆپارێزی و دووەم شت ڕۆشنبیری تەندروستیە بەڵێ وەکو تاک ڕۆشنبیری تەندروستی زۆر کەممان هەیە، وەکو کۆمەڵگاش ڕۆشنبیری تەندروستیمان دیسانەوە کەمە، بە عام بە شێوەیەکی گشتی لە ناو چینە بەرزەکانیشا بەڕاستی گرنگی بە ڕۆشنبیری تەندروستی نادرێت و وە گرنگی سەرەنجام بە تەندروستی خۆمان نادەین یانی کاتێک لە تەندروستی گەشتوین ئەڵێین تەندروستی یاخود بە نەخۆشخانە یەتە بەرچاومان یانی کە باسی تەندروستی ئەکەین یەکسەر نەخۆش و عیلاج و چارەسەر ئەبینین خۆپارێزەکە نابینین هەنگاوەکانی خۆپارێزی بەڕاستی هەنگاوی زۆر زۆر گرنگن و جێبەجێکردنیشان قورسە بەڵام هەنگاوەکان ئاسانن ئیهتیمامی پێ نادرێ بەڕاستی. گەر باسێک لەوە بکەین ئەبێ سەرچاوەی هۆشیاری تەندروستی هاوڵاتی لە چیەوە بێ؟ زۆر جار ئێستا بابەتێک هەیە پێ وترێ ساندویچی مەعلوماتی یانی ئەو زانیاریانەی کە تۆ وەکو ساندویچێک لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە جاری وایە وەریەگری هەتا reel ێک نەیەتە بەردەم باسی شتێکی تەندروستیەکە ئەو کاتە تۆ هەست ناکەی ئاوا زانیاریەکی وات هەبوو بێ یان بەدوایا چوبی جا ئەو زانیاریانەی کە ئێمە لەسەر لایەنی تەندروستی وەریەگرین تا چەندێ گرنگە background ێکی هەبێ بۆ نموونە لە ناوەندەکانی خوێندندا گەر کاری بکرێت لەسەر ئەمە ئەوا ئێمە هەر لە منداڵیەوە هۆشیاریەکی وامان ئەبێ کە زۆر کاریگەری لەسەر خۆپارێزیە تەندروستیەکانمان بەڵێ بکات. دروستە پێش جوابدانی پرسیارەکە سەرچاوە گرتن یاخود دوورکەوتنمان لە ڕۆشنبیری تەندروستی گرنگی نەدانە بە خۆ تەندروستی خۆمان. یانی زۆر گرنگی ناین بە تەندروستی خۆمان و نازانین تەندروستی بریتیە لە چی. تەندروستی تەنها بریتی نییە لە لایەنی جەستەیی یاخود نەخۆش جەستەمان سەرمان ئازاری هەبێ، مەعیدەمان بێشێ، ناوسکمان بێشێ، قاچمان بێشێ، تەندروستی تەنها بریتی نییە لە جەستە، تەندروستی لایەنی دەروونی گرنگە ئیهتیمامی پێ بدەین، لایەنی کۆمەڵایەتی گرنگە ئیهتیمامی پێ بدەین، لایەنی ڕۆحی لە ناو تەندروستیا جێی بۆتەوە، یانی ئێستا ڕێکخراوی تەندروستی جیهانی لەم ساڵانەی دا دوایە لایەنی ڕۆحی خستۆتە ناو پێناسەی تەندروستی بوونەوە، کەواتە ئێمە لە تەندروستی نەگەشتووین و بۆیە ڕۆشنبیری تەندروستیمان کەمە و بۆ پرسیارەکەشت سەرچاوەی زانیاریەکان زۆر زۆر گرنگە بەڕاستی. پێویستە لە جیهەی باوەڕپێکراوە ئەم سەرچاوەی تەندروستیمان نەک لە page ێک لە سەرچاوەیەکەوە کە کەسێک معلوماتی غەڵەت دانێ بۆ نمونە هەر کەسێک هینە من نەخێر پێویستە لە page انە یاخود لەو سایتانە یاخود لە وەزارەتی تەندروستی لە بەڕێوەبەرایەتیەکان لە یەکە ڕۆشنبیریەکان لە سەرچاوەی باوەڕپێکراو ئەو ڕۆشنبیری تەندروستیەوە ببیستین و گرنگیشی پێ بدەین و و یاخود بکرێ بە مەنهەجێ لە قوتابخانەکانە لە ڕێگەی مامۆستای زانستەوە بوترێتەوە ئەمە گرنگە ئیهتیمامی پێ بدرێت. کاک ڕەفیق باوترین ئەو هەڵانەی کە هاوڵاتیان ئەنجامی ئەدەن ڕۆژانە و زیان بە تەندروستیان ئەگەیەنێت و ئەکات کە دوور بن لە خۆپارێزیەکان چین؟ زۆر هەڵە هەن زۆر ڕێگا گرن نەبەر کە دروست نییە بەڕاستی بۆ نمونە گە باسی خۆراک کەین ئێستا بەڕاستی هەڵەی زۆر بۆ زۆر باو هەیە بە تایبەتی لە خواردنە خێراکانە وەخەوە دروستکردنی جۆرە خواردنەکان و هەندێک کاتیش لە ماڵەوە. خۆراکی ناتەندروست لەبەرەوەی زوو خێرا زۆر ئاماداکرێ و کاتی زۆر ناوێ و بۆ مناڵەکان بەکارێنێ و هۆکاری غەڵەت کردنە بەر وەرزش نەکردنمان خۆراکی تەندروستە خەوی دروستمان نەماوە بەڕاستی کۆمەڵێ هۆکاری هەڵە هەیە ئێستا باوە کە کە زیان لە بە تەندروستیمانەگەێنێ بەداخەوە لە زۆربەی زۆری تاک و کۆمەڵگاشا ئەبینرێت و پەیڕەویش ئەکرێت. چ شتێک بکەین بۆی ببێتە هەنگاوێک ئەم بابەتی لایەنی تەندروستیە بکەینە بەشێک لە ژیانمان نەک بۆ نمونە کەسێکمان بینی نەخۆشکە و بیرمان کەێتەوە لایەنی تەندروستی ئێمە گرنگە و پێویستەکە بۆ نەوەرزش بکەین یان خۆمان بپارێزین لە ئەمە زۆر گرنگە ئەگەر تۆ جەستەی خۆت خۆش بێت ئامەک و ئاماژەت پێدا ئامانەتێک بێت لامان ئەبێ گرنگی پێ بدەین بەڕاستی بیری تەندروستی خۆمان هەبێت گرنگی بە تەندروستی خۆمان بین بیری ئەومان هەبێت کە تەندروستی لە چی پێک دێت و بەچی پارێزاوە بین زۆر زۆر گرنگە ئەم هەنگاوانە جێبەجێ بکەین لەگەڵیشا ڕێنمایە تەندروستیەکانە پشتگوێ نەخەین و هەموو کات بیری تەندروستی خۆمان بێت ینی ناکرێت ئێمە لە ژیانێکا بین وا بیرکەینەوە مردن لە ڕێمانە بڵێین خۆ هەر ئەمرین کێشەمان چیە کێ کێ خواردنە خوا بخۆین وەرزشە نەکەین ئیتیمام بە تەندروستی خۆمان نین هۆکارەکانی خۆپارێزی بەکار نێنین وا بیرکەینەوە بڵێین هەنگاوە نین هەر ئەمرین بەڵێ هەمومان ئەمرین و کۆتایی بە ژیانیشمان بەڵام گرنگە ئەو ژیانی کە تایە ئەژیت بە تەندروستی تیا بەڵام ئەکرێ یانی بۆ نمونە quality ژیانمان بەرز کەینەوە هەتا ئەو کاتەی ئەمرین بێگومان ئەمەش هەر لە ڕێکارە تەندروستیەکانەوە. بیزەبت وایە منیش قسەکەم ئەوەیە ناکرێت بەو هۆکارە بەو بیرکردنەوانە هەنگاو بنێین پێویستە چەندێک خوای گەورە تەمەنی دابێت بە تەندروستی بە ڕێک و پێکی بە شێوازێکی دروست و life style ێکی دروست جێبەجێی بکەین و بەردەوام بین. کاک ڕفیق ئایا ئێوە وەکو لێپرسراوی بەشی ڕۆشنبیری تەندروستی سلێمانی هەڵمەت و چالاکیەکانتان چین بۆ ئەوەی خەڵک هۆشیار بکەنەوە و بەتایبەت لە ناوەندەکانی خوێندندا و سەرجەم دامودەزگاکانی دیکەش؟ هەنگاوی زۆرمان هەیە بەڕاستی ڕێگای زۆر بەکارەهێنین بەردەوام خەریکشین بەڵام بەداخەوە یانی من هەموو جارێم قساکەم لە زۆر شوێن لە سفراین ینی ئەم هەنگاوانی کە بەردەوام کارەکەین ئێمە نزیکەی 40 یەکەی تەن ڕۆشنبیری تەندروستیمانە لە ناو شاری سلێمانە هۆبەیەکی ڕۆشنبیری تەندروستیمانەیە لە سەرجەم قەزا و نەحیەکانە یەکەی ڕۆشنبیری تەندروستیمان هەیە، لەگەڵ ئەوەشا دکتۆرەکان و نەخۆشخانەکان هەر یەکەیان لە بواری تایبەتی خۆیان لەسەر نەخۆشییەکان و لەسەر ئیخسایەکەی خۆیان ڕۆشنبیری تەندروستی بڵاوەکەنەوە کە ئینەکەن، بەڵام بەداخەوەم خەڵکی لە خۆپارێزی تێناگات. یانی زۆر کات کەسانەی کە مامۆسان و چینی تاکی ڕۆشنبیریشن بەڕاستی لە خۆپارێزی تەندروستی پێشوازی لێ ناکەن بیسەبت ئێمە هەنگاوی زۆرە نین بە ڕێگای ڕاستەوخۆ، بە ڕێگای سیمینارات، بە ڕێگای بروشات، پۆستەرات، لە بۆنە تەندروستیەکانە، لە بۆنە جیهانیەکاندا، لە ڕۆژە تەندروستیەکاندا کار و چالاکی جۆراوجۆرمان هەبێ، هەندێک کات ڕێ ڕێڕۆشتنمان هەبێت، کۆبوونەوەی جەماوەریمان هەبێت، لە زۆربەی کاتدا لە بۆنە تەندروستیەکاندا بەشداری پێکردنی خەڵک ئەیەنینە ناوە، بەڵام بەڕاستی هەنگاوی زۆر جدیمان نەناوە و زۆر لە پێش نین، لە هۆکارەکەش ئەوەیە کە خەڵک تاک بەدەم تەندروستی خۆی و بە گرنگی بە خۆپارێزی تەندروستی نادات، کاتێک پێویستی بە تەندروستیە بێ کە نەخۆشە و ئەچێ سەردانی نەخۆشخانەکە بۆ وەرگرتنی عیلاج. پێت وانیە بەشێکی پێوەندی بەو قەیران و ئەو شتانە هەبێت کە لە کۆمەڵگای ئێمەیا هەیە؟ بۆ نمونە کاتێک کێشەیەک یەتە پێشەوە لە کۆمەڵگایەدا لایەنی تەندروستی بێتە ڕەفاهیەت کاتێ ئینسان بیری لێ بکاتەوە ئەمەش ئەکرێ ڕۆڵی هەبێ لەو لایەنەوە کاریگەری بکاتە سەر ئیشی ئێوەش. زۆر زۆر گرنگە بەڵێ خۆپارێزی تەندروستی گرنگیدان بە تەندروستی. کاتێک کە کرێت بەڕاستی ڕەفاهەت بێت یانی لە کاتێکا بێ دڵخۆشی بێ بۆ ئێمە ئێستا وەک پێناسەکەی کاڵین لایەنی دەرونی ئەگرێتەوە بەڵام ئێستا هەمومان دەروونمان ماندووە دەروونمان نائارام بە یانی زۆر گرنگی بە خۆپارێزی نادەی هەنگاوی تر لە پێشمانایە یانی هەڵپەی تر و ڕۆشتنی ترمان هەیە بۆ بەردەوامبوونی ژیان کەواتە بیزەبت هۆکارێکە بەڵێ خۆپارێزی تەندروستی ڕۆشنبیری تەندروستی تەندروستی بوون کاتێک ئەکرێت کە کۆمەڵێ هۆکارە سەرەتایەکانی ژیان دابین کرابێ لە بەردەستە. باشە تا چەنێک کارتان کردوە پلانی درێژخایەن دابنن بۆ ئەم بابەتانە و ئێوە لە ساڵانی داهاتوودا ئیشاڵا هەنگاو بە هەنگاو سەرەڕای کە ڕەنگە هۆشیاریەکە کەم بێ لای هاوڵاتی بەڵام بەم هەنگاوانە گۆڕانکاریەک ببینن لەو کارانەی کە ئەیکەن. وەک هۆبەی ڕۆشنبیری تەندروستی هەموو ساڵێ ئێمە پلان و بەرنامەی داڕێژراوی خۆمان هەیە لە ساڵەکە چی بکەین ئیمساڵ لە کوێ بووین ساڵی داهاتوو بکەینە کوێ بەڵێ پلانی درێژخایەنمان هەیە پلانەکانیشمان جێبەجێ کردووە بەڵام بەداخەوە هەندێک کات هەندێک کات هەنگاوە نێن بۆ دواوە. زۆر باشە کاک ڕفیق تا چەندێک گرنگە ڕێکارە خۆپارێزیەکان لە شوێنە گشتەکانیشدا جێبەجێ بکرێت مەتعەمێکە چێشخانەیەکە یاخود چایخانەیەکە یاخود ئوتێلێکە یاخود هەر شوێنێکی گشتیە کە خەڵکێکی زۆر سەردانی دەکات تا چەندێک گرنگە ئەمانیش پابەند بکرێن بە ڕێکارە خۆپارێزیەکان و لەگەڵیشیدا تا چەندێک گرنگە کە هەر تاکێک بیەوێت خۆ بپارێزێت ساڵانە و یاخود ئەو پشکنینە خولیانەی کە هەیە ئەنجام بدات. هەموو شوێنە گشتیەکان پابەندن بە ڕێنماییەکەوە، پابەندن بە یاسا و قانونێکەوە کە پێوترێت چاودێری تەندروستی سەلامەتی، ئەمە هەموویان پابەند کراون، پێویستە ڕێگاکانی خۆپارێزی بگرنە بەر. وەکو تاک تاک پێویستە بیری تەندروستی خۆی هەبێت یانی ناتوانی تۆ بە یاسایەک من تۆ یاخود کەسێکی بەرامبەر بێنمە سەر ڕێ یاخود پابەندی کەم بڵێم خۆپارێزە پێویستە وەکو تاک بیری تەندروستی خۆی بێت بیری جەستە و لایەنی دەروونی و کۆمەڵاتی خۆی هەبێت خۆی بپارێزێت و تەندروستی خۆی بەرجەستە بکات، بەڵام وەکو شوێنە گشتیەکان بەڵێ یاسا و قانون و ڕێنمایی تەندروستی هەیە لە وەزارەتی تەندروستیەوە لە بەڕێوەبەرایەتیەکانەوە لە بەڕێوەبەرایەتیە خۆپاراستنەکانەوە دابەزیوەتە خوارەوە و جێبەجێ کرێت و بەردەوامیش تیمە چاودێری تەندروستیەکان سەردانی شوێنە گشتیەکانەکەن. لەگەڵیشا چاودێریەکەن و ئەگەر خوانەخواستە لە ڕێنمایەکان لایدابێت ئاگادارکردنەوەی بۆ دەرەچێت، ئەگەر بوو بە دووجار غرامە و سەرپێچی ئەکرێت و ئەگەر هەر بەردەوام بوو ئەو کاتە پەنابرێتە بەر داخستنی شوێنەکەشی. زۆر باشە کاک ڕەفیق باسێک لەو بکەین تا چەندێک کاری هەماهەنگی گرنگە ئێوە جگە لەوەی کە پێگەیەکتان هەیە و کار لەسەر ئەم بواری هۆشیارییەکەن و پێویستە بۆ نمونە لەگەڵ لیژنەکانی قایم قامیەت لەگەڵ کەناڵەکانی ڕاگەیاندن لەگەڵ ناوەندە یاساییەکانە هەمووتان بێکەوە کار بکەن بۆ ئەوەی کە ئەم هۆشیارییە یاساییە بە هەمووتان جێی خۆی بکرێت لە کۆمەڵگادا. یەکێک لە هەرە هۆکارە سەرکەوتووەکان نەک لە ڕۆشنبیری تەندروستیە لە هەموو بوارەکانی کارکردنە کارکردنە بە تیم. یانی باوی ئەوە نەماوە بە تەنها کار کەی لە هیچ بوارێکا بە تەنها بتەوێت کەسێکی زۆر سەرکەوتوو بێت ئەگەر بتەوێت ئەو هەدەف و ئامانجەی کە تۆ هەتە پێویستە بە تیم بێت بەڵێ هەمەهەنگیمان هەیە لەگەڵ قایمقامێتا لەگەڵ تیمەکانی ئەوانە لەگەڵ ناوەندەکانی ترات لەگەڵ پەروەردە لەگەڵ زۆربەی هەرە زۆری شوێنەکانە ئێمە هەماهەنگیمان هەیە، تەنانەت لەگەڵ ڕێکخراوە ناحکومیەکانیشا هەماهەنگیمان هەیە و ئیش و کار و چالاکیمان هەیە، بەڵام بەڕاستی تاک کەمتەرخەمە لەوەی کە دیسانەوە باسێکەم بە گرنگی تەندروستی خۆمان نازانین بۆیە خۆپارێزیمان خستووە بەلایە هەتا نەخۆشی کۆرۆنا بڵاو نەبۆیەوە، زۆربەی خەڵکی شاری سلێمانی بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستیان نازانی لە کوێ. یانی بە ئێستەشەوە هەتا نەلی خەستخانەی شیرەکە زۆر کەس نازانێ بەڕێوەبەرایەتی خۆپاراستی تەندروستی چییە و نازانێ کاری خۆپارێزی چییە تەنها لە. ڕەقابەی سەحیە ئەیبینێتەوە لە چاودێری تەندروستی لە شوێنە گشتیەکان ئەیبینێتەوە ئەینا بەڕێوەبەرایەتی خۆپارستنی تەندروستی کار لە ئەو indicator انە ئەکات هەشت بۆ نۆ indicator ی نێودەوڵەتین کە قەرار لەسەر تەندروستی ئەدەن وەک ئەوەی باسم کرد بزانین ئێمە تەندروستی ئێمە لە کوایە یەکێ لەوانە نەخۆشە نەگوازاوەکان بوو indicator ەکانی تریش کە قەرار لە تەندروستی ئەدەن لە ناو بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستیایە. بەڵێ دەست خۆش سپاس بۆ بەڕێز ڕەفیق نەسرەدین لێپرسراوی ڕۆشنبیری تەندروستی سلێمانی کە لەگەڵمانە بوو دەست خۆش سپاس بێت. دەکەین سپاس بۆ زانیاریەکان بەهیوای سەلامەتی بۆ هەمووان. ان شاء اللە.